Slaten leve cemaat. جاری پیشو باسی ما کرد چون لە ئەکتیڤیتی کە بچی بۆ ئەکتیڤیتی تر ئەم جارە باسی ئەکەین چۆن داتایەک لە ئەکتیڤیتی کە بنێری بۆ ناو ئەکتیڤیتی تر بەنمونە ئەگەر سەیری ئەمە مەکەین کاتێک کە لۆگین ئەکەین ئەبێ بزانین بە چی یوزەرێک هاتوونێتە ناو واتە لۆگینمان کردووە بۆیە پێویستمانە ناو یوزەرنێمەکە بنێرین بۆ ئەکتیڤیتی تر یان بۆ پەیجێکی تر ئەمە لە زۆر ئەپلیکەیشن شتا بینیومان و بەکارێت مەسەلەن من لێرە داخلەکەم ئەم یوزەرە کە لۆگینەکەم بنووسرێ وێڵکەم ئەحمەد واتە ئەو یوزەرەی کە من داخڵم کردو چۆن وا بکەم ئەو داتایە کە لە ئەکتیڤیتیەکەوە بوو بە ناوی مەین بینێرم بۆ ئەکتیڤیتی دووەم بە ناوی سێکەند یا وێڵکەم یان هەر ئەکتیڤیتیەکی تر کە خۆم دروستم کردووە بۆ ئەوە بەستێژین پرۆجێکتێکی تازە دروست ئەکەین ئەبینەمەی بۆ دروست کردین ئەکتیڤیتی مەین وەکو هەر پرۆجێکتێکی تر سەرەتا ئەم چێکەم دیزاینێکەکەم بۆ ئەم لۆگین پەیجە تێکستەکەیەکەم بە لۆگین یان بە لەم ئەپلیکەیشنەیە لەیاوتێکی تر بەکاربێنین کە ئیش بریتیە لە لینیەر لەیاوت ئەم لەیاوتی خۆمان هەمانە بای دیفۆڵت خۆی ریلەیتیڤ لەیاوتە ئەم جارە ئەمە لینیەر لەیاوت بەکارین لینیەر لەیاوت ئەمەشیان بە هەمان شێوە لینیەر لەیاوت لێرە پێویستم بەمانە نییە بەم چوارە یا بە احتیاجی تیاشیا بێت قەی ناکەم بەڵام بۆ لینیەر لەیاوت تاگێکمان هەیە ئەتریبیوتێکمان هەیە بێن لەو ئەم تاگی لینیەر لەیاوتە دانین پێشەوەمی گێرەدا بخرێتەوە لێرە بە لای شوێنەکە بێ ژوریتە لە ئۆرێنتیشن بۆی بزانم لە باری درێژی من کۆمپۆنێنتەکان ڕیزەکەم یان لە ئاسۆی یاستوونی کۆنتڕۆڵ سپەیس کاڵی هۆریزۆنتڵ یا ڤێرتیکاڵ من ڤێرتیکاڵ هێ مێواتە بەم شێوازە لەسەرەوە بۆ خوارەوە من کۆمپۆنێنتەکان ڕیزەکەم ئەگەر بێ یا بە دراگ و درۆپ داتە ئەم کۆمپۆنێنتانە بێنی ئەبینی ناتوانی ئەمە لێرادانی یا بێتە سەرەوە یا بێتە خوارەوە ها بە شێوەیەکی ڤێرتیکاڵ ئاوای یەک ئەم شتانێتە ژێر کۆمپۆنێنتەکانی ترەوە دانە دانە بە ئەم دیزاینیان وابێ ئەمەیان ئەکەین بە لۆگین سکرین ئەم تێکستە یان هەر لۆگین ڕەنگێکی شینی بەهەبێ بۆ ئەوەی ئەتریبیوتێک لەمانە کۆمپۆنێنتێک لەمانە لە لینیەر لەیاوتە بیەنمە ناوەڕاستەوە پێویستم بۆ ەیە کە کۆمپۆنێنتێک بەکاربێنم پێوترێ گرافیتی یان ئەتریبیوتێک لێرا بەکاربێنم پێوترێ لەیاوت گرافیتی بەم شێوازە هەر بینووسم هەنووسراوە لەیاوت گرافیتی ئەیکەم بە سێنتەر ڕاستە خۆ بمێنێتە ناوەڕاستەوە ئەمە جۆرێکی لەیاوتەکانە کە خۆمان خوێندوومانە مامۆسا باسی کردووە واگەری سۆر چێ بۆ ئیمتحان مامۆسا ئیجباری بکا بڵێ بە یەکێک لەم لەیاوتانە بۆ بکە بابێم هەنێ دەستکاری تر ئێمە بکەم ئەم لۆگینە گیرم پارە بدەیت بۆ تێکست تێکست سایزمان هەیە بە سایزەکەشی دەستکاری کەم چل ئێس پی تۆزێکیش بیانمە خوارتر مارجین تۆپ لە لینیەر لێ ئاوتە بەم ئەتریبیوتە مارجین تۆپ مارجین لێفت مارجین بەتم
بۆ شێوازی هێتە خوارەوە، ینی شوێنەکەی توانی دەستکاری بکەیت. مەسەلەن چەندێک لەسەرەوە دوور بێت، 20 پیکسل، 20 پیکسل. بۆ شێوازە هاتە خوار. دواتر من پێویستم بە دووی تێکستە، یەکیان بۆ داخڵکردنی یوزەرنیم، ئێتریان بۆ پاسورد. پاشان بەتنێکی مێ بۆ لۆگین کردنەکە. بینی بارێرامە هینتێکی بۆ دانم. ئەمەشیان بە هەمان شێوە. ئەمە بۆ یوزەرنیم، ئەمەشیان بۆ پاسۆرد. بەڵام ما بینی ڕێک نووسا بەم لۆگینەوە، بۆیە ئەمەی سەرەوەیان هەلێرە لە ناو ئەم دیتێکستە پێشووی لێرە داخلێتەوە. ئەنووسم مارجینی تۆپ، مثلا اما حو دي بيكس ابيني تو زك دور كوتا ولا ما حو دي بيكس الله ما دور كوتا كاما دور كوتا اماش دور كوتا اماش دور كوتا واتا ام دوانا ربطن بو ام سيانا ربطن بو ساقر اما دور كخاما ولا السروا هميا دور كونا ولا ما كالي مارجين توب توبي اما تشيا ام تاكس فيو كناوي لوجينه ئەمەشیان ئەم پاسوەەردە تۆپەکەی چییە؟ ئەم یوزەرنیمێ ئەمی دی تەکسێک یوزەرنی ئەم باتنەش تۆپەکەی ئەم پاسوەەردەیە. واتە ئەگەر مارجین تۆپ بم بەمە ئەوە لەم پاسوەەردە دوورەکەیتەوە. ئەگەر مارجین تۆپ بم بەم پاسوەەردە ئەمەش و بەتنەکەش ئەوە لەم یوزەرنیمە دوورەکەونەوە. بامە تۆزە زیاد بکەم. هیچ نیە. پاشان ئەمەشیان بە هەمان شێوە. بینی ئەمە ئەوە لەوە دوورکەوتەوە. ئەم بەتنەش تێکستەکەی گۆڕم. هەروەها باتۆزێکیش دوورکەوێتەوە. کۆنترۆڵ سپەیس مارجین تۆپ. بە ئەمیش بێتە ناوەڕاستەوە. ئەم شێوازە من دیزاینم تەواو کرد. پاشان ئەوەی کە ماوە بیکەم ئەوەیە بێم لێرە ئایدیەک بم بم ئایدیەک بم بم ئیدی تێکستە، هەروەها بم پاسوەردە. لەبەرێ من ئەمەوێ لەم ئەکتیڤیتیەوە داتای ناو ئەم ئیدی تێکستە لەگەڵ ئەم پاسوەردە ئیشم بە پاسوەردە بۆی بزانم ئەگەر یوزەرەکە پاسوەردەکەی ڕاست بوو. مەسەلەن ئەحمەدم داخڵ کرد پاسوەردەکەی گریمان 1234 بوو، بچێت ئەکتیڤیتیەکەی تر. ئەگەر وانە بوو نەچێت، مەس چێکم شان بە بڵێ یوزەرنیمەکەیان پاسوەردەکە و غەڵەتە. شتێکی ئاوە لەو بابەتە بە منیشم بە داتای ئەم دوانە ئەبێت کە وەری گرمۆ لە جاڤاکەوە واتە لێرەوە لەگەڵ ئەوەی کە ئەم لۆگینە ئەم بەتنە کە کلیکم لێکرد ئیشەکم بۆ بکە. بۆی کە ئەوە تەعریف بکەم ئەبێ ئۆن کلیکێک دانم بۆ بەتنانی کە من کلیکم لێکرد ئیشەکم بۆ بکە. لێرە نووسم ئۆن کلیک لەناو بەتنەکە، ئاوە هەر لەسەر هەر کۆمپۆنێنتێ دوو کلیکی چێتە ناو کۆدەکەیەوە. لێرە بەدڵی خۆمان ناوێکێنین دوای ئەم شتێک کە لێرە نووسین ئەبێ بە مێتۆدێک و لەناو جاڤا فایلەکە و بانگەکەینەوە. بنمونە لێرە ئەمە من نووسم لۆگین بی تی ئێن، واتە بەتنی لۆگین بەدڵی خۆتە چیت ناوانی ناوانی کۆپی یەکەم ئەم ناوە یەم لێرەیە لە شوێنەکە مێتۆدێک دروستەکەم بەم شێوازە public void ئەو ناوی کلێرە دامنا لە ئەم بلیکەکە. پاشان پارامترێکی view
سریکه نوسیت لە ئیکلیپسا بێ ئەندروید ستودیۆ کۆنترۆڵ و سپەیس بکە و ئینتەرێ بکە بۆی خۆی لەسەرەوە ئیمپۆرتە بۆ بکە. باشە نایەکی بنێ بەدڵی خۆت. من دامە ڤیدانم ڤی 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 ئەمە یعنی وای لێ ئەکات ئەکشنی ئەو بەتنی لێرە پێم وتوو هەر کاتێک ئیش لەسەرم بەتنەکرا تۆ مێتودی لۆگین بی تی ئێن کۆڵکەرەوە لۆگین بی تی ئێن ئێرێ واتە من هەر بمێ هەر ئیشێ بکەم ئەو بەتنە هەر ئیشێکم بۆ بکات لەناو ئەم مێتۆدای نووسم ئەم مێتۆدەش بەدڵی خۆتە ئۆپیە بەدڵی خۆتە لە کووا دەیانی ئەو کاتەی شەکە کە کۆڵەکرێتەوە چ کاتێک کۆڵەکرێتەوە کە پەنجەم نابە بۆ بەتنە لێرە دایانی لەویا دایانی لەسەرەوە لە خوار هیچ فەرە ناکەم وی کە لە شوێنێکە نووسی بێتی لە ناو کلاسە لە ناو بینی ئەم دوو بلۆگ ئەم مێتۆدەش ئەگەر دیقەتە نابێت زۆر جار مامۆسای سڕێتەوە ئەم مێتۆدە چییە چی بۆ دروستەکە ئەم سێ نوختەیە بینی لێرە ئەم مینوە ئەم سێتینگە بەس ئیشێ ئەمە بۆ دروستکە ئەگەر ئەمە لابەری ئەم سێ نوختەیە پیشان نادات وتەوە ئەنی زەڕورەتێکی وای نەجاری ئیشوی ئەمە پێی نییە ئەم مێتۆدە مەبەستم بوو ئەمە بەم کۆدە بەس ئەلمیم ئەوەیە کە من بەستم ئەوەیە کە لێرە ئەم کۆدە لێرە داینی ئەلێرە داینی لە پێشەوە داینی مهمێ لەو کلاسە بە ئێمە لێرە داینی ئەوەی کە بەتەمایم بیکەین تێکستی ناو ئەمە وەرگرین تێکستی ناو ئەوەی وەرگرین ئێستا ئەم کلیک مانیا بمە چۆن تێکستی ئەم دوانە وەرگرمەوە لە ڕێگەی ئایدیەکانینەوە کلیک لێ ڕاستکە ئیدت ئایدیان لێرەوە ئەگەر پرۆپێرتیەکانی تیابێ لەم بەشەی سکرینەکەتە دەستکاری بکە من لام بردووە یەم چۆ کۆدەکەوە ها نووسراوە ئایدی ئەندروید دوو نقطە ئایدی ئایدیەکەی چییە ئیدت تێکستی یەک تۆ توانی ئەمە بگۆڕی یان بەم شێوازە بیگۆڕە کلیکی لێ ڕاستکە ئیدت ئایدی مەسەن ئایدیەکەی بەچی ئەماڵی یو ئێس ئار ئەمە یوزەرنەیم باشە ئەمە شیان دەستکاری ئایدیەکەی کە بیکە بەچی پاسوەرد دوایی ئێمە بۆی لەم دیزینەوە داتا وەرگرین بۆ ناو جافا کۆدەکە ئەبێ بەبێ ئایدی تەعامولیان لەگەڵەکەین چۆن ئیدت تێکستێک تاریفەکەم لەسەرەوە ئەمە کلاسی ئیدت تێکست کۆنترۆڵ سپەیس کە بۆی کۆنترۆڵ سپەیس و ئینتەر کە بۆی خۆی لەسەرەوە بەم شێوازە بۆی ئیمپۆرت کە ناوێکی بەرێ ئیدت تێکستی ئەمە نیم ئیدت تێکستی ئەمە نیم باشە دانێکی تر نەفسی شت ئیدت تێکستێکی تر ئیدت تێکستی پاسوەرد باشان چۆن وەریان گرمەوە ئەمە چۆن تاریفی کەم بڵێم ئەمە ئەم ڤاریبڵە لە کلاسی ئیدت تێکست ڕەبتە بەو ئیدت تێکستەوە ئەڵێین ئیدت تێکستی نەیم یەکسانە بەچی مێتۆدێکمان هەیە فایند ڤیو بای ئای دی کۆنترۆڵ سپەیس خۆی یەکسر بۆ تاکە ئەم مێتۆدە ئار دۆت ئای دی دۆت ناوی چی بوو ناومنە یوزەر یو ئێس ئار ئەمیرە ڕێتەیاتێ یا دەبڵ کلیک لێرەکە یان ئاوە ماوسەکە بێنە لە یاتۆ زە بیوەستێن ئەمە تەیاتێ ئەڵە کاستینی بۆ بکە بکە بە ئیدت تێکست بۆی تەعاملی ئیدت تێکستی لەگەڵا بکە پاشان بۆ پاسوەردەکەش بە هەمان شێوە ئیدت تێکستی پاسوەرد یەکسانە بەچی فایند ڤی وای ئای دی ئار دۆت ئای دی دۆت ناوم ناچی ئای دیەکەی پاس ئێستا من ئەمە بەس پێم وتووە ئەم ئیدت تێکستەی کە لێرە تاریفم کرۆ بە ئیدت تێکستی نەیم ئەمە شان ئیدت تێکستی پاسوەرد مەبەستم ئالەم دوانێ هیچی تر جارێ داتام هیچ لێ وەرنەگرتوون هیچ داتایەکم لێ وەرنەگرتوون بەس ئەو نەوتوومە ئەم ئیدت تێکستە ئەوەی نەیمەکەیە ئەمە شانی پاسوەردەکەیە لێرۆ من ئیشی لەگەڵا کەم پێشەکەی جارم نەبێ وایلم بەتنە بکەم کە کلیکم لێکرد بچێت ئەکتیڤیتێکی تر بۆیە پێویستە چی بکەم ئەکتیڤیتێکی تر دروست کەم یەمە ئێرە لەسەر ئەمە کلیکی لای ڕاست نیو ئێمە ئادەرس یا کۆنترۆڵ و ئێنەکەم یەکسەر خۆی ئەمەم بۆ کاتەوە نیو ئەکتیڤیتی ئەمە نایەنم چی
Welcome. باشان فینشەکە. لەوێڵ کەمە با دیزانێکیش بۆ بکەین، ئەمەیان بە ریلێتیڤ لەیاوتێکین. ریلێتیڤ لەیاوت ئەوە ئەکسەر بە دراگ و درۆ بەتوانی خۆدرێکی بخەی، بەڵام لینیەر لەیاوت ئەبێ بە پێی مارجین و پادین و گرافیتی و ئەمانە دیزانێکی جوانی تیا دەرکەی. بەڵام هەردووکی مەطلوبە، بۆیە من هەردووکیم باس کرد. لێرە دیزانەکە وای لێکەین، بنووسرێ ویلکەم، ئیدی تێکستێکی تریش دانێم. لێرە ناوی کەسەکە دانی. زۆر باش. نی ناوەکەم ئەلێرا بۆ بنووسێ. سەرەتا وتمان با وا بکەین تەنها لەم ئەکتیڤیتی یەکەمەوە بچینە ناو ئەکتیڤیتی دووەم، بۆیە لە ئەکشنی ئەم بەتنە کەدام نابوو، ئەم بەتنی ئێرە بەس ئەوە نەزانیم کە بچێتە ئەکتیڤیتی دووەم. مێتۆدێکم بۆ دروستکرد بۆ ناوی چی؟ لۆگین بی تی ئێن. لێرە ئەوەتا ئینتێنتێک وتمان لە ڕێگەی ئینتێنتەوە مانەمان باس کردووە. ئینتێنت کۆنترۆڵ سپەیس کە بۆی لەسەرە بۆ ئیمپۆرتکە ناوێکی بنێ ئای یەکسانە بە نیو ئینتێنت. ئەم فایلەی کە خۆم دەیەم لیست مەین ئەکتیڤیتیە بچێ بۆ کوێ؟ ویلکەم دۆت کلاس. زۆر باش. پاشان ستارتی ئەکتیڤیتیەکەم، ستارتی ئەکتیڤیتی بۆچی بۆ ئینتێنتی کە ناونەوە بەچی ئاکی سەبا سەرەتا بە زەمە تاقی بکەینەوە. کلیکی کلیپ کەم ئەو چی ئەکتیڤیتیەکەی تر تەواو. زۆر باش. پاشان من ئەمەوێت بە ئەو لۆگینە وای دانێم داتای ناو یوزەرنیمەکە بڕوات. بۆی پێویستم بە چییە؟ پێویستە من سەرەتا تێکستی ناو ئەم ئیدی تێکستانە وەربگرمەوە. هی ناوم ئیدی تێکستە بە تایبەتی. تێکستەکەی ئێمە چۆن وەرەگرم؟ ئێمە ئێرە پێم وتووە سەرەتا لە وتم ئیدی تێکستێکم هەیە کە ئەمە ئایدەکەیەتی من ئیشی لەگەڵاکەم. چۆن داتاکەی ناوی وەرەگیرێت؟ تەواو داتای ناو ئیدی تێکست بە سترینگ وەرەگیرێت، وەکو تێکست فیلدی جاڤا بە هەمان شێوە. مەسەڵەن من ئەوێنێم نەیم یان یوزەر نەیم یەکسانە بە چی؟ ئەم ئیدی تێکستی نەیمە، ئیدی تێکستی نەیم دۆت گێت تێکست. باشە، وتومە لە ئیدی تێکستی نیم کە ئایدیەکەی دۆزیوەتەوە لێرە پێم وتووە دۆت گێتی تێکست. باشە، بیکە بە سترینگ. ئەو داتای کە لەناو داخڵەکەم بۆ بکە بە سترینگ و لەناو ئەم یوزەرنەیمە بۆم هەڵگرە. زۆر باش، من ئەوەم وەرگرت. پاشان چیم هەیە بۆ ئەوەی بچمە ئەکتیڤیتیەکەی تر؟ من لێرە پێم وتووە لەم ئەکتیڤیتیەی خۆمەوە، لەم کلاسەوە، لە مەین ئەکتیڤیتی دۆت جاڤا ئەچمە کلاسی چی؟ ویلکەم، کە ئەکتیڤیتی دووەمە، واتە ئەم دیزاینێ. زۆر باش. دوای وتومە ستارتی ئەکتیڤیتی. پێش ئەوەی ستارتی ئەکتیڤیتی بکەم من ئەتوانم کۆمەڵێک داتا بنێرم هەر لە ڕێگەی ئینتێنتەوە. ئینتێنت وەکو پردێک وایە، یانی ئەتوانی شتی پیا بنێری. تەنە هەمە پردەکەی دروستم کردووە، ئەمە پردەکەی دروستم کردووە، لێرە وتومە بە پردەکە بپەڕێ. بەڵام ئەگەر بە پردەکە بپەڕمەوە ئەتوانم کۆمەڵە شتەکە خۆم بەرم. مەسەلەن ئەو شتێک کە من ئەمێ بیبەم لێرە ئەم یوزەرنەیمە. چۆن ئەو شتا بکەم؟ ئەم ئۆبجێکتم هەیە بە ناوی ئای دۆت مێتۆدێکی تیایە بە ناوی پوت ئێکسترا. لەم پوت ئێکسترەیە دوو پارامیتەری هەیە، یەکیان نووسراوە نەیم، یەکیان نووسراوە ڤالیو. ئەم نەیمە هەرچییەک بێ بەدڵی خۆت، ئەمە تەنیا ئەدرێسە. ئەم ڤالیوەش یانی داتاکەی کە ئینێریت.
وكوه بلي بسر ام برده ساريك كرقمكي اميه بارهال جريك كرقمكي اونيه ام هنشتي بي مثلا شتي خوارني بي يعني هشتي كتير كبيتي ما بس تكلوا يعني قالي بود اكسترا علي ام شتانم بو هالجرا بومبر بو ام كلاس اما تشيا اما تنا ادرسيكا اما شان داتاكي من داتاكي كامي بينيرم تشيا يوزر نيم اكي بو ليرا انو سم يوزر نيم باشا من ام يوزر نيم ان يرم بو ام كلاس باشا اما او اما ادرسه تشيا ما ادرسه شتيكا بدلي خود نام يعني بس بو ليرا كي ورد قرتوا بلي من او داتا ميك ادرسكي ام شتيك خوم دمنا اتر تشي داني داني من ليرا نسني باشا الان ادرسك مي بناوي نيم تشي تي داتا كي او يوزر نيم تيها كاليرا داغلا كريت الي زور تشا بابيني ايرا داتا كور بغرينو چون وری گیره تو داتا به همه شو چون علی لپردکا بس پردکا پاره تو کل پردکا پاره تو دیره علی چون علی لودی پردکا و بزن چی هاتو دیره سترینگ تعریف کم لبریم لی را سترینگ من اردو و سترینگ من اردو با او سعره با این تن تکه بایدش با سترینگ وری گرمو نه اینم چی نه اینم نیم یعنی اینش نه اینم یوزر نیم يكسانا بچي علي get intent get معنى مي ميثود بدو يكا get extras سيريكا علي get intent يعني او intent هاني كهما لير intent كم چيا intent اي اي واي لا ام كلاس او تو بو يلكم باش لا يلكم علي intent انا بو غير كهاتون بو ام كلاس هر و هاو نرخانم بورگره که نردره و پیه ازور بر شد چی با نردو یوزر نیم اما چی نردو اینجا الان بی زبط کامه هن چی وره گریتو من لیو چی نردو سترینگ وای که اتا لیرش سترینگ اگو وره گرمو لیره نسره و کیا که کامه کیا که مبستی لچیه مبستی علمه که نسیو مانه نیم باشا اما ننسی نو اما اوی که نردو مانه حتو تنو ام گد اکسترا هاو على بي صبت ما بس كامي انا او انك كي كي نيم زور باش يعني استليرا اگر من بنوسم بختيار بختيار اگر سيفا بيت كامو سيفا بيت ام يوزر نيم ليرا اوتوماتيك ستاكم بو غرا بي كان ام يوزر نيم باش انا ام يوزر نيم من بختيار ام دهال كردو ات انا ام انتينتو بو تابع يعني بو دي اكسترا بو ام كي كان نيم يعني نيم يكسانا بي بختيار لیره کوری اگر مو الان او نام بورگر رنگ من چنده یکم داخل گره ولی کامین چند داتا یک مو بینیرم دوی پاسور دکش نیرین لیازت رونه به تو که کی یکی نیمه و نیمه که چیم نردو من بختیارم نردو ام یوزر نیمه ایره کلم کلاسه ها یک سنه با چی یک سنه با بختیار پس من ابه چی بکم لیره هانوس راوی ولکم نیم ام نیمه بکارم بیکم باو نوی که نردو زور باش اما اکتیویتی ولکم ها سری کلی را اما چیه؟ ایدی که به نوی تکز ویو یک لیره به همان شوه پیل هم اما تکز ویو یه نو کلاس اگه تکز ویو یکم هیا به نوی تیفی تکز ویو نیم لیره تعریف یکم تیفی این اکسانه به find view by id نهی چی بود تکز وی یک یا به هر بی کارم لرش بی کم با تی وی یعنی تی وی ام باشه نبیه کاستینی بو انجام بین
زۆر باش وتم تێکزوویەکم هەیە بە ناوی تیڤیەن ئەوەش ئایدیەکەیەتی لە جاڤایە کە لێبڵێکمان ئەمە هیچ تێکستەکەی بگۆڕین ئەمان و سێ تێکست لێرەشە بە هەمان شێوەیە لەبەری هەر جاڤایە ئەڵین تیڤیەن تێکزوویەن کە ئەمە ئەدرەسەکەیەتی سێ تێکست تێکستەکەین بۆ بکە بەچی و تێکستێکە خۆم ئەمەوێت باشە من لێرە تێکستێکم نارد یوزەرنیمێکم نارد ئەم یوزەرنیمەم نارد بەمکی یوزەرە بەمکی نیمە بۆ ئەم وێڵکەمە ئەم وێڵکەمە لەکوێ سەیڤی کرد وتمان هاتە ناو ڤایرڵەکە بە ناوی یوزەرنیم ئێستا من ئەم یوزەرنیمە دەرکەوێ لە ناو ئەم تێکستڤیە بۆ وێبێ لێرە داینم بەچی بە یوزەرنیم زۆر باشە با ڕوونێکی بزانین نەتیجەی ئەمە چی بکردمان با لێرە نایەک داخل بکەین پاشان لۆگین ئێستا بێ بنووسرا بێ لۆگین وێڵکەم فرمان باش ئەگەر بێت وم نەما بگۆڕم ئەم ناوە گۆڕی بۆی کە هەمانە بیکەم بە هەشتێک ئەبێ لێرە ژوای لێبێ بۆ لەبەری من و تۆمە ئەمە نەتیجەی وشە و گەگەماوەتمە هەر تێکستێک بنووسی وەریرە پاشان بینێرە بۆ ئەکتیڤیتی دواتر بەچی بینێرم بەکیە کە نەیمە داتاکەی ئەم یوزەرنیمی ئەو داتایی کە من داخڵیەکەم لێرە بیکاتە ناو چێوکات ناو سنگێک بۆ بەناوی یوزەرنیم و لەو تێکستڤیە بشانم باتەوە زۆر باش ئەی من چۆن وا بکەم ئەمە ئیشەکەمان تەواو چۆن داتایەک بنێری من چۆن وا بکەم داتای ئەم پاسوەردەش بنێرم یان پێویستمان پاسوەرد هێنا بینێرین بە زۆر یەکەم مەسەن بیکەم بە لۆگینێکی تەواوەتی ئەگەر یوزەرنیمەکەم یەکسان بوو بە مەسەن هەشتێک بەختیار پاسوەردەکەش یەکسان بوو بە 1245 ئەو کاتە بچی ئەگەر نا ئیرەر یەکەم شان با بڵێ ئەم یوزەرنیمە غەڵەتە یان ئەم پاسوەردە غەڵەتە یان چی یەکەین چۆن ئەمەمان وەرگرتووە ئی تێکستی نیم پاشان وتوومە پاشان تێکستەکەی مە وەرگرتووە وتوومانە ئەو تێکستی داخلەکەم بۆ وەرگرت لەناو مێتۆدی لۆگین بەتنەکە ئۆن کلیکێک ئەڵێم مەرجێکی بۆ دانم if username dot equals یەکسان بوو بە ئەگەر یوزەرنەیمەکەم یەکسان بوو بەختیار ئەوە چی بکە چۆ بۆ ئەکتیڤیتیەکەی تر و بڵێ وێڵکەم بەختیار ئەگەر وانە بوو ئەگەر وانە بوو ئیرەرێکم شان بە مێتۆدێکمان هەیە بۆ ئیرەر بۆ یەگەر ئەم یوزەرنیمە بەختیار نەبوو یان ئەو پشتە ئەو یوزەرە بوونی نەبوو یان هەر ئیرەرێکی تر بمانە ئیرەرێکم شان بە لەناو ئیدی تێکستە یان پاسوەردا چی یەکەین مێتۆدێکە و تەنها بانەکەین و ئەڵێ چی edit text name set error یەکسانە بە چی ئەو تێکستێکی خەمان مەسەن نمانێ ماڕۆ ئەڵێ ئەگەر یوزەرنیمەکە یەکسان نەبوو بەختیار بڵێ ئەم یوزەرنیمە غەڵەت بۆ پاسوەردەکەشی بکەین بە هەمان شێوە ئەگەر با پاسوەردەکەشی لێگەڵا بێ بە هەمان شێوە سترینگی تر دایانێم نایانەم پاسوەرد یەکسانە بە چی ئیدی تێکستی پاسوەرد دۆت گێت تێکست دۆت تو سترینگ لێرەش هەندێک دایانێم ئەڵام ئەگەر یوزەرنیمەکەم یەکسان بوو بەختیار and password
بابزاین مضبوط اشتکمان تو مگر او تکستی که من داخل کنم نو این تکستی یوزر نیم که یکسان نبود یکسان رو بختیار و پاسورد اگر یکسان رو به یک دو سه چهار پنج او کاته لوگین بود که اگر وانه بود لناو این تکستی نیم که بنویسم یوزر نیم غلط بعد جارش تیگه غلط داخل کنیم ایبینی دیره و ایبشانه و ایره ریدانه آن بازده کاش ایبشانه بم شوید پیجی که لوگین من دروس کرد که بتوانیم داتا لاکتیویتی که بینیم با اکتیویتی کتر طبعا ما رگه ایکی زور باشه ایشی زور زور من پیدی که داتا لاکتیویتی که بینیم با اکتیویتی کتر اوی بسریعی باسی بکم ها لیرا دیزاین که کهید پیسی با عادی دی تکست اگانم بایی لیرا اون جاوا کودا که ایش لگلا بایی تو تعامل لگلا که تکست اگانی بر بریده پیستی با بطنه که بوی اکشنی که بیتیه ام ایشی امانی تی انجام بی بوی داتا لی رو بینی بو اکتیویتی که دیریان سویچ که لبینی دو اکتیویتی ها اما بطنه که لرگی اتریبیوتی اون کلیک ها میتود اک دروس اگه لناو جاوا فایل اکی ها و پاشن او ایشی که اتوی تی انجام بی پاشن لکتیویتی دو اما او سترینی که نردو تا لرگه انتنت ها و ریک دیت ها لرگه get intent dot get extras dot get string او کی که همانه پشان سیتی تکست اگه تو اما همون ایشگه برتیل نرنی داتا لبینی دو اکتیویتی ها